خۆ فڕێمە خوارەوە. نەکەی ژنەکە نەکەی. کورە بابە تەلبەنگە بۆ کوێ ئەڕۆی؟ بەس ئێ باشە با بچینە ژوورەوە. نە ماڵم هەیە نە حاڵم هەیە نە سەیارەم هەیە ئەو کەی ماڵە من ئەمە خەڵکی باق و باقاتی هەیە من هیچم نییە دڵم تەقی خۆ بەکوژم. کورە بۆ کورە دە وەرە بۆ کوێ ئەڕۆی؟ بەس بزانم لە چیمان کەمە تۆ بۆ وا ئەکەی؟ برایم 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 وەرە بەردێکم ئەرێ وەرە ڕۆڵە ئیبراهیم. ئەرێ دەوەرن کوڕم دەوەرن ڕۆڵە بەلای دایکتان. نازانم دایکە ژوور وەڵە دڵم تەقی. ئەرێ کوڕم بۆ ئەی گەورەیە سەرم خوێنی لێ تۆ ببەرێ خۆ. ئێستا ژنەکە بەس بزانم لە چی و کەمە تۆ بۆ وا ئەکەی؟ چۆن من ماڵم نییە حاڵم نییە هیچم نییە خەڵکی ماڵی هەیە و حاڵی هەیە. کورە دە ئەوە نییە ئەژین بۆ خۆم ڕاکە ڕاکە خاڵە حەمە بانکە من خاوێن نییە ڕاکە بڕۆ بانکە دە ڕاکە دەی نەکەی نێڵی خۆ فڕێ ئەی دە چی بکەم ژنەکە عاقڵ بە ئاخە بەس تێم بگەیەنم بزانم تۆ بۆ وا ئەکەی. حاڵم نییە و کەی ماڵم منەمە. کورە تاکە چیەتی خوا نەیگرێ بەس گیانیە دڵم تەقی. لا حەولە وەلا هیچ قوەتە. گیانیە نە باقێکم دە قەی ناکە. ئیبراهیمیش لە ئەوە کاکە لە کوێ دە بەساقە بم ڕوحەکەم ڕۆژی 50 سوڵحەکەی ئەڵێم کێ کردوێتی ئەڵێ حەمە ڕیشۆڵە. حەمە ڕیشۆڵە تۆ ئاگا لە دەم بێ. ئەی کورە کە خەڵک واو پێ دەدەم من چی بکەم؟ ئەرێ خوشکەکەم تۆ چی دەیە؟ نازانم. تەقی ماڵم نییە حاڵم نییە. بۆ ماڵێ نییە خوا نەیبڕێ ماڵێ هەیە و حاڵێ هەیە و ڕەفیقی تۆ لە خێماژی بێ قەزابی. کورە کاکە قەناعەت نییە. نەسیحەتێکی بکە بە قوربان دایکم شێتی وا کردووم. نابێ کاکەوە پیاوێکی باشی هەیە و ڕێک و پێک و مناڵی باشی هەیە لە خوا بەزیابێ چی دەوێ لەوە زیاتر؟ قەناعەت بە چی بکەم؟ خانوو چۆڵۆڵی جەشیام نییە و ماڵم نییە حاڵم نییە ئەی بۆ خەڵکی باقی هەیە و ماڵی هەیە و سەیارەی هەیە و پارەی هەیە و ئاڵتونی هەیە من هیچم نییە خۆ بکوژم. ئەی باشە باشە تۆ ڕاوە تۆ ڕاوە تۆ خەڵک خەڵک هەیە خوا یاوێتی و خوا ئەوە نەیاوە بە تۆ. عیلاجێکمان بکە بە قوربان کەس ناناسی چوزانم بینێریم بۆ لای ئەیشێکەی هاوار. ڕاوەستە ڕاوەستە پیاوێکی پیاوانە ناسم زۆر مبارەکە زۆر نورانیت بۆستە بۆستە ڕاوەستە مەکە جۆلانە ڕاوەستە ڕاوەستە با تێگەن ئەو لێرم بۆ لای ئەو پیاوە نورانیە زۆر زۆر ڕێک و پێکە و هەموو شتێکی لەلایە. ئێ بەشکو ئیشەڵا دوو قسەی خێرمان بۆ بکە. نا نا بە تەئکید بچن بۆ لای بەرە خۆمەتان بم یا خۆم یەم لەگەڵتان. وەرە خۆم وەرە بابە وەرە وەرە بابە وەرە بابە. ڕاوەستە مەکە تۆ وەرە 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 بۆ کوێ ڕۆشتی؟ وەرە وەرە ڕاوەستە ڕاوە وەرە بۆ گیرم وەرە وەرە. لا حول ولا قوة إلا بالله. ئەرێ ئەمە چییە ئەمە؟ ئەزانین شتێکتان پێڵێم پێتان ناخۆشە نەوەڵڵا ئەم خاڵەتان زیاد لە حەد کەرە. چییە باوکە؟ وەڵا هێشتا کەمت پێ وتووە. مامە پیرە گیان سلام علیکم. علیکم السلام. چاکە قوربان گیان سەرچاو ئەحواڵت چۆنە؟ بەخێر بێی. مامە پیرە گیان بە قوربانێ بم خوشکم هێناوەتە خزمەتی جەنابێ بەس جارێ تێک چووە و چارەیەکی بۆ نەدۆزیتەوە بەربارانی ئەم ئاواییاکە. خوا شیفای با ڕۆڵە ئیشەڵڵا. ئەی کوا بۆ نەوهێناوە؟ وەڵا هێناومە ئیستا بڕۆ بڕۆ بێنە، ئیستا بڕۆ بێنە. ئای ئەم دنیایە چاک پڕ بووە لە کێشە. خوا ڕەحم کا. یاخوا کەس کێشەی نەبێ ئیشەڵڵا. مامە پیرە گیان گیان. ئەوە نەهات بۆ ئێرە؟ گیان وەڵا بۆ کوێ بێ کوڕم ئەوە تا ئێستا من چوومە دەرەوە نەهاتوو بۆ ئێرە؟ نەهاتوو کاکە چی نەهاتوو. لێ هاو؟ شوکری! شوکری! شو ئەوەرە کچێ وەرە وەرە بە قوربان وەرە دە وەرە بە قوربان وەرە بەس تاقم دە وەرە بە قوربان دە وەرە دە وەرە دە وەرە کاکە وەرە لایمان تیرێ دە وەرە چاوەڕێی تۆ کە بە قوربان دە وەرە وەرە دانیشە دانیشە لێرە. کچە دە وەرە بۆ کوێ ئەڕۆی بێ حەزا کورد دە وەرە. نایە من ئێمە نیمانە نیمان. وا بە قوربانی بە شەمە دانیشە وەرە مامە پیرێ. تخوا وەرە بچێ دە وەرە بە قوربان وەرە تۆ بۆ تۆ بۆچی هێناوە تۆ وەرە دە وەرە دە وەرە دانە زانە ڕێگا جێگا بۆ دان دە وەرە خوا بە قوربان. نیمانە نیمانە ماڵمان نییە حاڵمان نییە برسیمانە خەڵک ماڵی هەیە پارەی هەیە من هیچم نییە. باشە دانیشە دانیشە تۆ دانیشە دانیشە دایکەکەم تەحەمول بکەم هەڵپەڕکێ و لە چێ دە دانیشە دانیشە سەرچۆپیە چێ دانیشە شۆرمانەکەی دە دانیشە. دە باشە دانیشە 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 دە دانیشە کاکە. بردووم بە دەستیەوە. دادە گیان مێردە هەیە باوکە تۆ؟ بەڵێ. ئێ خانووتان هەیە؟ بەڵێ. هۆدۆشتی واشتان هەیە؟ هەمانە و نیمانە نیمانە و هەمانە. ئێستا هەتانە یا نیتانە؟ هەتانە. ئێمە نا هەمانە ئێوە هەتانە. هەیانە قوربان هەیانە هەیانە. هەتانە. یعنی شکور مێردەکەشێ باشە لەگەڵتان. باشە باشە خراپە باشە خراپە باشە خراپە. باشە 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 باشە. بەسە زمان. مناڵیشێ هەیە شکور؟ دوانی لاسارم هەیە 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 هەیە. دەی خوا ساڵحیان کە ئیشەڵڵا. ئەگەر بە قسەی ئەم مامە پیرە بکەیت و ئەم ڕیشە سپێی من بکەی ئیشەڵڵا خوا شفا دەیا. باشە کچەکەم قاز و مریشکتان هەیە؟ هەمانە نیمانە. ئێستا هەتانە یا نیتانە؟ نیمانە هەمانە. ئێ تۆ من شێ دەکەی دایکەکەم ئەمە چییە هێناتەوە قوربان؟ هەمانە نیمانە. هەستەوە دەرەوە دەی لەگەڵ من ناڕۆم ماڵی خۆمانە. دە ناڕۆی جووس. بەمن لە بۆ دەر هەستەوە. تۆ لە من ئەگری یا ناگری؟ ئەستەغفیرەڵڵا خوایە چۆن گیرم خواردوە بە دەست تۆ شێت مەکەی ئەزانی. ئا بمرە تۆ خۆشێتی. مام پیرە گیان تەحەمولی بێ قوربان. تەحەمولم هەیە کوڕم تەحەمولم هەیە من ئێسە و پێم وتی قازتان هەیە یا نیتانە؟ هەیانە قوربان هەیانە. هەیانە بە قسەی من ئەکەی سێ قاز بگرە و بیبەرە ژوورەوە بەرەڵای کە. کچێ دایکەکەم تۆ منیشت تێگەوە ئا ئەمە چیە هێناوتە لەگەڵ خۆ ها؟ دە ڕاست دەکا دە ڕاست دەکا پێم مەکەنە مامە پیرە هەرچی بوو بە قسەی بکە وتی ماز ڕەشە بڵێ ڕەشە. مامە پیرە ئا. من جێگای خۆم نییە لە یەک ژوورا بنووم قازی تێکەم. ئێستا تۆ بە قسەی من ئەکەی یا نایکەی ئەگەر بە قسەم ناکەی فەرموو بڕۆنە دەرەوە. بە قسەی بکە بە قسەی بکە بە قسەی بکە. بە قسەم ئەکەی؟ ئا ئا قوربان بە قسە دەکەم. ئەی دە کاکە باشە ئەوە بە قسەم بکە و سبەینی ئەم حەلانە جوابەکەشم بۆ بێنەرەوە. هیچی. کەسێ قازەکەو بردۆتە ژوورەوە بەرێ باشە. قازەکانی من ڕاکەن گاز ئەگرن بۆ کوێیان برم جێگام نییە. تۆ من چیو پێڵێم ئەوە بکە هیچی کە مەکە سێ قازەکە بگرە لە ژوورەوە بەرەڵای کە و سبەینێ ئەم حەلانە سەرم لێ بەرەوە. ها؟ بڵێ باشە. سبەینێ سەرم لێ بەرەوە. قازە خۆم بۆ دەکرم خۆم بۆ دەکرم. کاکە لەگەڵ تۆیەتی. نا نا لەگەڵ تۆیەتی ئا. ها؟ باشە باوکە وەکو پێم وتی سێ قازەکە لە ژوورەوە بەرەڵا کە و سبەینێ سەرم لێ بەرەوە. با بڕۆین. بڕێن؟ دە بڕۆن دەی. بە قسەو کرد؟ وتم سبەینێ سێ قاز بەرەڵا کە لە ژوورەکە و جوابم بۆ بێنەرەوە سبەینێ ئەم حەلانە سەرم لێ بەرەوە خەریکە شێت مەکە. نا نا مامە مامە گیان مامە گیان مامە گیان قوربانتم عەیب نییە مامە گیان بە قسە دەکا. بە قسەی چی بکەم قازەکانی بۆ خۆیە بۆی بیخوا. کچێ ڕۆڵە کچم من کەی دانی قازم ماوە دان لە دەمما نەماوە. ئەها. ئێرە دانی هەیە هەموو کرم خواردن. مامە گیان مامە سەفی گیان تخوا ئەڕۆن یا من ئەڕۆم بە قوربان دە هەستم خوا حافیزتان بێ شێتی کردم. ئەسە با بڕۆ قازەکانی بۆ گرین. هیچ مەهێنە سبەینێ جوابم بۆ بێنەرەوە سێ قازەکە بەرەڵاکە و نەجاتم بە شێتی کردم. هەستە با بڕۆین لە تەواو بەڵێ باشە دە بڵێ باشە بە قسە دەکەم و تەواو. بۆ کوێ بڕۆین؟ ئەڕۆین بۆ ماڵەوە قازەکان ئەگرین ببەرە بۆ ماڵەوە. قازەکان ڕائەکەن. ڕاناکەن قاچیان ئەبەستم بۆ خەنەی بەسەرەوە. استغفر الله با بڕۆین. مامە پیرە گیان من مەمنونم قوربان گیان سەری لێ نەوە ئیشەڵا خوا لێرە بۆ وەرە لێرە کچە لێرە بۆ چۆ ڕۆی دە لێرەوە. بەخوا ئەو ئافرەتە مێشکی هیلاکە خوا فرسەتی با ئیشەڵا. دە بڕۆ دەی بۆم بگرن دەی. ئێ باشە بۆ بیگرین سەر ئەبڕی؟ سەربڕینی چی؟ ئەی. ئای مامە پیرەکە پێی وتم وتی مادەم دڵی تەنگە دڵت تەنگە ئەتەوێ ڕزگاری کەم بڕۆ قاز بگرە بیبەرە ژووری نووستنەکە. وەڵا خۆمان لە ژووری نووستنەکە وەزعمان زۆر جوانە سەرەی قاز ئەبێتە ژوورەوە. ئا دەی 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 وەرن چەند تا بۆ گیرا بۆم بگرن دەی وەرن. ئەوە بە قسەی خۆش. وەرن دەی دەی وەرن چۆن وەرن بیگرن وەرە من وەڵاهی وەرن دەی نازانم. وەرن. بابا من نازانم بیگرم. بلە شێت یان ها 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 ها. ناموسەوە قازە ئێوە چییە؟ چۆن شێتان کورە بابە بۆ خاتی خوا وتی قاز ئەمە قازە کوڕم دە تۆ محاولە بکە نەیوت چەند دانە سیان بەسە؟ ئا سیان بەسە ئەوم ناوێ قاز قاز. هەتوو خەریک چۆرمان کە. بۆ ناگرتن. دە تۆ محاولە بکە ئەی بۆ بە من گیرا ئای لەوانە. چیان لێ هاوڕێ؟ ئەوم بۆ بگرە با بتم دانێ بۆ ناگرم من. وەرە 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 بۆ بگرە وەرە. ئەوە ناگرم. گرمان گرمان. ئەوە داوی دە دەلای بەلای من لەمە مەبێ لەمە لای بە بەڕای کە. وەردە ئەمە ژەنە دایکە ماڵاوە لێ. ئۆ قەزیشکە. داینێ داینێ ڕۆڵە قاز قاز ئەها لە چێن قازەکە. ئەرێ دۆ شە ماڵتان ناوە بێ. لەمە مەبێ ڕاکە ڕاکە دەی. هاو هاو هاو. ئەی ئافەرە. ئەی وەڵا هیلاک بووین. بڕۆین. با بڕۆ. بیبەینە ژووری نووستنەکە. نووستنەکە بڕۆ. لا حول ولا قوة. وەرن. دایکە با من دەرگاتان بۆ بکەم. دەبڕۆ. ئەمە وەزعە دایکە. کەڵاکانتان دەکردی. وەرن دەی. دەی عەمرن نەمێنێ یا بڕۆ یا با بڕۆم. توخوا ئاخر ئەوە ژیانە، توخوا ئەوە گوزەرانە. ئێمە خۆمان کەم جێمان تەنگ بوو، ئەوەتا خاتونێش سێ قازی کردۆتە ژوورەوە. توخوا بەس بزانم عیلم و مەعریفەی ئەمە لە چیایە. ئێ چییە خۆمان چیمان خوارد دەرخواردیوانیشیان کە چی کەم. کورە ژنەکە ئەو کاتە بایی 1000 بەشی دوو ڕۆژیەکە دین نان. ئێ؟ ئێستا بەس قازەکان بایی 2000 خوا. دە واز لێ بێن بەڕای نەکەن ها. با بخۆت ئەوە کوڕم بۆنێکی ناخۆشە لێرەوە. ئەرێ باوکە جان کەی منم قازەکەی وەڵی سێ دانە ڕۆژە ڕێکمان پیاکە. ئێ خۆ بشۆ. کورە جا بۆ مەجالم نییە بەڕەڵای بم تا خۆم شۆ. نە وەڵا بەری نییە چونکە ناگیرێتەوە. ئاخر دە ژنەکە خێر دەکات دە بچۆ بۆ لای ئەو مامە پیرەی کە تۆ ئەڵێی. ئەڵێ کاکە گوزەرانمان نەماوە. ها کوڕم ژیانمان نەماوە. ئەڵێ عیلاجە کاکە ئاخر خۆمان جێمان نابێتەوە سێ قازیشی کردۆتە ژوورەوە. ئێ بچم ئێستا بۆ لای مامە ئەرێ وەڵڵاهی پیرە. خێر دەکات بە قورئان ئەوە ژیان نییە. دە باشە ئاگاتان نیان بێ دەی. دە کوڕم تۆزێ ئەمە بگرە هەرچم سەر ئاوێکم یەمەوە. ئاخر دە باوکە جان بە قورئان یەک دانە پێژیرێ. ڕۆڵە تۆ. چی بگرم؟ بۆم بگرە تا سەر ئاوچم وەڵای دوو ڕۆژە عەیب نەبێت تەنگاوە. جا باوکە جان سێ دانە ڕۆژەم قازانە پیامان ناکەن. وەڵا لە شوێنی خۆدا بەری ئێرەوانێ و نەجات دەبێت. وەڵا. عەمرت نەمێنێت چیوە بۆن قورسەگری؟ ئێ من نەبووم بە قورئان تە قازەکەی. دە منی بەرە بەو لاوە، من منیم هێناوەتە جێهینی تۆ. باشە. با ئەولادت خوا. من نازانم لە بۆ ئەبا. خۆ سوکان عەکسەوە. باوکە جان چی وانە؟ بۆ ئەم شەو هێشتوێتی بخەوم هەر دوو دەقە جار قیقی قیقی هەر نەمزانی هەر ڕۆحم. ئەجا باوکە جان ناقێتی دوو دانە ڕۆژە بۆ ئەو داماوە مەترێ چۆتە ئەو لاوە. ئیجا ئاخر دە بەڕەڵایکم کاکە وێرانمان ئەکا بەسەر پشتمانا ڕاکا وەڵای هەر ڕۆحم تۆم زانی تۆیت. نەکە بە مەکە بەڕەڵای مەکە بە قوربانە. چی بکەم بە قورئان هەر لە برسا برین. داماوانەش بە قورئان هەرچی لێ هاتوو چای چۆن چی بکەم دە کاکە ئاخر وە ژیان نییە. باوەڕ بەشکو ئیشەڵ. ها؟ ئەوە ئەگری. ناگری کوڕم کوا ئادێ؟ لیکە. نا نا لیکە هیچ نییە. لیکە. توخوا ئەوە ژیانی تیایە توخوا ئەوە وەعزە. ئێستا تۆ دایکم کوا دایکم چی لێ هاتوو؟ کورە ناردم بۆ لای ئەو زەلامەی کە سێ قازەکەی پێ هێناوەتە ژوورەوە وتم کاکە حەلێک ژیانمان فەوتاوە. کورە نەوەڵا مەعقولە لە ماڵەکە دوو کەس سێ نەفەر نیە بە نیو سەعات چاوەڕوانی تەوالێت بکەی؟ سلام علیکم. علیکم السلام. مامە پیرە گیان چۆنی؟ وەرە شکری گیان وەرە دانیشە بە قوربان. یاخوا بەخێر. سەلامەت بی. بەخێر بێ کچی من بەخێر بێ. سەلامەت بی یاخوا قوربان جێر هاتووی تۆ خزمەتی جەنابێ. یاخوا بەخێر. خوش بی یاخوا. کچەکەم وەزعت چۆنە و ئیخبارت چۆنە؟ ئای خۆم وەزعم خراپ بوو ئەونەی تر وەزعم خراپتر بووە. نا نا باشە بی ئیشەڵڵا. بە قسەی منت کرد قازەکانت بردە ژوورەوە؟ ئا. جا مامی خۆ چی و پێڵێ ئەو نەسیحەتانە بگرە گوێ و ئیشەڵڵا بەرەو باشیە ڕۆی. لەو سێ قازی کە بردووتە دە ژوورێ دانەیەکیان بەرەڵا کە و با بچێتەوە کولانەکەی خۆی. ڕاستەکە قسەکانی مامە پیرە هەمووی حیکمەتە هەڵبەتە حیکمەتێکی تیایە بۆیە قسەیە ئەکا. هیچ حیکمەت نییە من لەوە خراپتر بووم لەوە نامە بێ تاقەت بووم تەواو. باشە بی کچم باشە بی بە قسەی مامی خۆ بکە ئیشەڵڵا باشە بی. باشە بابە ئا یەکێکیان بکە دەرەوە دوانیان سبەینێ ئەم حەلانەش یەنەوە بۆ لام. باشە بە قسە بە قسە باشە بە قسە دەکەین باشە بە قسە دەکەین ئیشەڵڵا ئیشەڵڵا با بڕۆین با بڕۆین. بێ خوا حافیزتان بی یاخوا بەخێر بێن. ئەوە هات ئەوە هات نەکەی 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 بە قوربانم نەڕۆی نەڕۆی بەخوا من قاز یەک زەلام ناگرم بەزی خۆم پێ گیرم. وەڵا من ئەوەی خۆم بە چ حاڵ پێ گیرم. ئەوە بۆم هات. چی گۆرانی؟ نە بابە گۆرانی چی؟ ئەی. لەگەڵ خۆمان بم بۆ ئاودەست. کورە کردی. کورە خۆم ئەڵێم بابە من خۆم کردم بە خۆم. باوکە باوکە ئەو دەرجایەش بەر لەگەڵ خۆت. کورە دەلا چۆن بەر دوو باشە ملا. جا. بۆ لە دوو شوێنی جیا کردوێتی؟ ئەوە دوای تێکەڵ یەکەینەوانێ. کێ وەختی ئەوەیە. خوا ئەحمەدیش باش جا من وەزعم خراپێ من چی بکەم؟ وەڵا منیش وەزعم خراپە. جا خۆ ئاگای لەوەی سێ دانە ڕۆژەکەیەتی خۆ بەس نیو سەعاتیکە نایەتە دەرەوە. خوا عاقڵ بە باش. دایکیشم نهاتەوە. یاخوا یاخوا. چی بیا بۆ پشتێنم بۆ بەستەرەوە. ئەی بەس چی ئەی بۆ بە قازەکە ناڕۆی؟ باوکە بێ بایەک لێکەم. باوکی ئیسراحەتی کرد خۆزگەم بەخۆ. ئەی من هەچی؟ جێتان نەبێتەوە جێتان. ئاوا یاڵڵا فڕێ. چی وەرمە؟ ئەوە کامتان بوون بلە؟ باوکە جان جارێ قازەکەم ڕێیاو کرد. بەخوا ڕاست ناکا سەوت بلا ناسمەوە من. وەڵا با ئەوەی من تەڕەشوعی کردو ئیزوگام هەیە. ئەوە چ نەیتەقیوە کوڕە؟ باوکە ئیسراحەتە کرد. پێش دەخۆم بۆ بری ئیسراحەتیشی بۆ بکە. ئێ بۆ بۆ بۆ. وەش خوا ئاگرێ باوکە یەک هەفتە هیچم نەخواردوە بەتاڵ. ئۆخی. برایم کوڕی من. جا باوکە. گوێ لە باوکی خۆ بگرە. گوێ نەدە. ئەو قازەش بۆ ئەو بگرە با بچێ براکەشت خۆی بەتاڵ کاتەوە. ئەرێ باوکە جێ بەیارمەتی خۆ من و تۆ ڕۆشتین جێگامان بۆ هەیکەلەوانێ ئەوە خۆ بەقەدەر قازەکا بێ قەبلێ جێی نەبێتەوە. کوڕم مەبەستم ئەوەیە لێرە بیکە ئەقەومێ. کورە بە حەجمیان سەیری مەکە بە ناموسم ئەو ڕۆژە لە تەوالێتەکە وامزانی قەمسەڵەکەی پێ چوو. ئەکە ڕۆڵە. ئامان مەبە بەسە تەواو. ئەکە ڕۆڵە. دە بچۆ کوڕم کاکە بیە بە من بێنە. بیە بە من چی بکەم. ئاخە بەری نی بە قورعان من نایگرم. با بچۆ بە جدیتە تۆ. دەیەوە. دەی دەی کوڕم ئاقڵ. وەرە. حەتەتەت. بە خۆم دەرێ. بەسەری پێخەمبەر گازی لێگرت. باوکە. ئەرێ باوکە من تێنەگەیشتم ئەم قازەکەی بردیان ئەو قازەکەی ئەوی برد. بەس نەبوو ڕۆی. ئەوە ئیسراحەتی. دەوەرە کوڕم دەوەرە. طبعا باوکە هێشتی پێ بڵێ خۆ ئاگەر لێ نەڕۆشتایە خۆ ئەم ناو یەمین شۆردە ها ڕێک سوارەکەیە. هاتی کوڕم. وەڵا بابە ئەوەنە کوڕی چاک بوو مەسینەکەشی دا پێم. ئەی ئافەرم. کورە خەریکە ئولفەت بێ. باوکە وەڵای بیریشێکم. توخوا ئەوە ژیانێمێتی توخوا ئەوە وەعزە. وەسە مامۆستا بابە گیرکی پێدانە. لا حول ولا قوة. بەس لەستی پرسیارێ نازم چۆن سێر دەکەم تۆ زیاتر ئارەقە کردووە تا قازم. ئەرێ باوکو دایکم چی لیاو؟ دەنا. ئەرێ مردی دە چاوەڕێ دە چاوەڕێ. وەشمە هات وەڵای خۆم هەری ڕێژێ. خوایە حەمد و سەنا بۆ تۆ یا رب العالمین بە هەموو شتێک ڕازی. ئامین خوایە. لا حول ولا قوة إلا وای. ها ژنەکە. بێنە. چی؟ مامە پیرە وتی قازێ بەرە دەرەوە. ئێ باشە بۆ دانەیەک تۆ هەرزێکی بەرەوە دانەیەکم برد. من چۆن درۆ لەگەڵ مامە پیراکەم بێنە. نا ئەوە نا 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 نا. ئەوەی من عەقڵە. وتی لە کوا یەکەم کەس زایش ئەو بەرە. بێنە. ژیان. دەبڕۆ باش. ئەو منە ڕۆم. ئیبراهیم. ئەی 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 لەو ئازارە بۆم هات. سبحان الله. استغفر الله. بيقدر بيقدر. ئەخە دە فقرة باوکە بە جدی دا؟ فقرة ئەی ئا فقرة فقرة. باوکەوە چییە؟ ئەی لەوە چاک بوو. ئەخە دە باوکە عەیبە وەڵڵاهی عەیبە. دە باوەتم با تۆزێ پێوە بێ مردم. مەلوتکە بەخێوەکەم من. دەسەوە ڕۆهان نایەتەوە بە قورعان. دە ئەزانین چۆن ئاگاتان لەو دوو قازەبی یەک کرد. ئەنا خەریکە کوێرایم دەڵێ خوێ کراوتە چێ. بە عەقڵ بە قورعان. ناخەوی ناخەوی بەخوا. نا نا باشە بێ قورعان. ئەخەی قازەکە. قازیش خین بەیمان. ئەخە دە نابێ. سلام عليكم. عليكم السلام. مامە پیرەگیان داوای لێبوردنەکەم بەخوا ئیزعاجمان کردووی خەجاڵەتی. ئیزعاج نابم یەخوا بەخێر بێن سەر سەلامەتی سەر و سەر خۆش چاو. کچەکەم ئیخبارت چۆنە باشتری شکر؟ تۆزێ باشتر. لەو خوایە بەزیابێ لە خوای گەورە بەزیابێ هەزار جار لێی بەزیابێ. جا ئەم جارەش چی و پێی ئەڵێمەوە بە قسەی ئەم مامە پیرەی خۆ دەکەی. باشە کچم دوو قاز ماوە وانییە؟ یەکێکی کەیان بەرەڵا بکە و با بچێتە کولانەکەوە. باشە کچم؟ گوێ لێ بوو؟ باشە باوکە؟ دەبڕن. باشە بە خودم. بەس بینی ئەم حەلانە ژێنەوە بۆ لا. ئەم جارش بینەوە. باشە، کوڕ، من بەسەر لە خۆم چاو. قسە ناکەم، قسەکانی من هەمووی حیکمەتی بە تیایە. تاکید، بە تاکید قسەکانت تەواو. باشە باوکی من. بڕۆین؟ با بڕۆین. دەی خوا ئاگایەتان. خوا حافظ. خوا حافظتان بێ. بڕۆ، بڕۆ خوشکەکەم، بڕۆ دەی. خوا حافظتان بێ. لە خوا بەزیا بشکور بەرەو باشیە ڕۆ. بێنە. چی بوو؟ قازی دوو هەمامە پیرەوتی بڕۆ دانێکی تر بێن و بەڕێکە. ئێ ئەوە تا دەبی بە. نامەوێ ئەوە یەکەمە. کورە ژنەکە ئەوە هی منە یان بە ئیبراهیم وتم با لە باوەڕتا بێ. ئەرێ، ئەتۆ باوەڕ- ئەرێ بۆ تێناگەی تۆ شێت مەکە بە قورعان. ئەتۆ باوەڕ کردن سەر ئێمە شوێنە دایکێشان یەک دەکا. ئەها. ئەوە. ئەوە. ژنەکە تۆ هەستەکەی ئێستا تۆزێک مرتاحتریت؟ ماوێتی، ماوێتی، هێشتا هەر لە ڕووی نەفسیەوە قەناعەتە بە شتەکە لێ مشکلێ نییە. ها، فەرموو ئەمە دوو هەمە. وەخەی. جا باوکە یەک شتی پێ بڵێ، وەرە، دە تۆ وەرە. خازمان پێ نییە. بەعزێک هەیە نابوود، نابوود دانیشتووە خازی پێ. باوکە یارمەتی ئێشانە دایە؟ قەیچێکە؟ وەنیە طبیعی بە، وەنیە؟ خوا ئەگەر باوکە یەک شتی پێ بڵێ. تەمام وەکو لە هیچ کاتێ وەکو ئەم دەقەیە مرتاح بوو. پێ. نا، نا، نا. وەرە، لێم وەرگرە. لێم وەرگرە. زۆر بێعەقڵی تۆ. بۆ؟ تو زۆر بێعەقڵی. ئەمە تا لە چاتمان بۆ خێر دوو مانگە تاقی. والله. با بڵێ، ئێ باوکە. دەنگ و باس. والله. وەزع شۆ. کورە هینیش. کچەکەی مام عارفی شووی. دە تۆ ڕووکەرە کچەکەی عارف شووی کردووە کەچی ئەو خۆی نازانێ نازانێ ئاو بخاتە سەر ئاگر. باشە. نازانێ چێشتێ لێنێ. نازانێ مناڵێ بەخێو بکا. نازانێ گسکێ لە ماڵ با ئەڵێ ماڵی جیا بەبێ. خوا بەکەم بەخوا بێ خوا ماڵی جیا خۆ چیە؟ تۆ خۆ نازانی دەکێ گوڵوبەژە بچرکێنی. وەڵا بەتەشی. ئاگات لەو قازە بێ. یا اللە وەرە خوشکم یا وەرە. اللە وەرە یا خوشکم اللە وەرە. یا اللە. سلام علیکم. علیکم چاک قوربان گیان، السلام. حاڵت چۆنە؟ سەرچاوەکەم دانیشە یەخوا خوشکم. بەخێر بێن. دانیشە شکوری گیان. بەخێر بێن یا اللە. سەلامەت بی خۆش بی یاخوا. یاخوا بەخێر بێن. ئەحواڵت چۆنە؟ سەرچاوە. باشی شکور؟ کچەکەم وەزعت چۆنە؟ ئیخبارێ باشی شکور؟ وەڵایی مامە گیان باشترم. ئەک لەو خوایە بە زیادە زۆرم پێ خۆشە ئاوا ئەوبینم ڕەنگ و ڕوو گەش بۆتەوە و پێکەنی. جا ئەزانی چیەکەی کچەکەم؟ تەبعەن یەک قاز ماوە لە ماڵی ئێوە ئەو قازەش بگرە بەرەڵای کە با بچێتە ناو کولانەکەوە باشە کچم؟ باشە. زۆر چاکە ڕاستەکا ئەو قازە ماوە ئەوش هەر بەڕەڵاکە با بڕوا نەجاتی بێ. ئاخر کاکە گیان مامە گیان من ئەم قازانە یەعنی چی بەڕەڵای کەم چی ئەبێ؟ ئەتر ئەو هەڵبەتە حیکمەتەکەی لای ئەوە. ئەی کەو تەواو هەقێ نەبێ من چی پێڵێم خوا گەورەی ئیشەڵا. یەعنی قازی سێیەمیش. ئەویش بەرەڵاکە. ڕاستە. باشە باوکی من دەی لە خوا بەزیا بێ کە ئاوا ببینم. قوربان گیان ئێمە زۆر مەمنونی جەنابت. من لە خزمەتتان. زۆر سوپاست دەکەین. یاخوا بەخێر. بەڕاستی ماندوومان کردی. یاخوا بەخێر بێت. قوربانم سەلامەت بی. هەستە هەستە شوکری گیان با بڕۆین. خوا خوا بەزیا بێ سەلامەت بی. حەزت مەکێشە خوا حافیزتان. فەرموو دانیشە. بەخێر خوا بێت حافیز بێ. یاخوا. لەو خوایە بەزیا بێ زۆرم پێ خۆشە ئاوا مێشکی هاتۆتۆ جێی خۆی ئیشەڵڵا ئیشەڵڵا جارێکە تووشی ئەو نەخۆشیە نابێتەوە. با والله گیانم ئەو تەشەمی جدی یەک تۆز بارای تۆ بێ. الحكم لله باوکو جان لێ وەرگرە. دڵیشم پێ ئەزانم. چونکە هێرۆ چووەلەکەیم هەیە. ئەزانم. ئەی باوکی من چیم؟ تۆ داڕەکە خۆری. تۆ مان نای. تۆ چووەلەکەی دنیا بوو تۆ لە منێ وەرگرتایە. دە دانیشە. دەر. ئەی ئەی بە تۆ خۆم سەرت ڕێزەیەوە. بەسە کورە بەسە. وای. هاتیتەوە ژنەکە. ها چی بوو؟ مامە پیرە وتی قازی سێیەم بێنەوە بەڕای کە. ئەوە تا بیبە بیبە. ئەوە. نامەوێ ئەوە دووەمە. بێنە قازی سێیەم. ئەرێ ژنەکە ئەوە هی ئەو بوو وەرم گری ئەم هەتیوە بوو. ئێ؟ ئەرێ بۆ دەنگمان دەی دەبی بە. ناگا با تێگەیەنم. دایە گیان قازی سێیەمەکە ئەوەی نەکەی منە. ئێ؟ تۆزە هیلاک وتم باوکم بۆم گرێ بم دەرەوە با. ئەدی؟ بم دەرەوە. ئەدی بم سێیەمە؟ نا نا با باڵی خاڵونا. ئەوە بوو بەسێ. ئەها با با تۆ ناناسێ. دە بێنە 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 چ بڕلایەکم بێنە. وەڵا نایدم. بۆ؟ وەڵا دایە خۆم پێ گرتووە. بێنە بەرە مامە پیرە وتی دەبی بڕۆ یەرێ بڕای کوڕم کە. وەزعمان زۆر جوانە دەبی یەرێ. تەمام. بێنە. بە تەمام بیبە بێنە بۆ مەرێ. باخچە. کورە، بێنە. بیبە ژنەکە بیبە. هەستا بێنە مەرێ. ئاه. بێنە بێ یەخەم، بڕلایەکم. یەخەم بەر. ئەمە سێهەمە. دەبڕۆ دەبڕۆ. وەڵا نەجاتمان بوو. ها چکو ئەم ناسێتەوە باوە هەر هەتارەوە پاشماڵ جێگەڵە. نەجال. هەی بێداد باوانمێ ئەرێ بینایی چاوانمێ ئەی دیرە تۆ دیرە کۆ. وەڵا چۆنی؟ ئەرێ سەرچاو باوکی من. بۆچی خەریک چیت؟ وەڵاهی خەریکی تۆزێ ڕێخستنی ئەم ناوەم و تر چی بکەم؟ خۆش دیارە. ئەی چۆن دڵم خۆش نابێ ڕۆڵە؟ دایکە دڵی خۆش بێ یەعنی منیش دڵم خۆشە. وەڵاهی باوە هەر بە جدی منیش بۆتە گرێ لە دڵم. هەموو جارێ من دێمەوە بۆ ماڵ بە دوو تاکە نەعل ئەلی وام گەێنێتە ئێرە. ئەمڕۆ باوشی پێیان گوتم ماسمی کردی کوڕم بڕۆ ژوورەوە ئێستا منیش دێم. ئەی تۆش هەستەکەی وردە وردە خەریکە دڵی خۆشە بێ. ئارە وەڵا. ورە ژیانی منی فەوتانە بوو. بەخوا شەوانیش یەعنی. ئێ؟ ئەمرن نەمێنێت؟ تۆ سەیری چەند حەزی لەو جوملە سەرەتانیانەیە. خەوی نەبوو کوڕم. زوو زوو هاواری کرد باوکی ئیبراهیم چییە ژنەکە؟ وەڵا خەوم لێ ناکەوێت. خەوی ئیتر بووە ئاوە دانیشتما بەبنیەوە. مهم ئەوەیە دڵی خۆش بێت. بەس چی گۆڕا چی گۆڕی ئەوە تێناگەم. مهم ئەوەیە دایکە دڵی خۆش بێت. گرنگ ئەمە هیچی کەمان ناوێت. باش بوو. نە بەخوا بەرە. سلام علیکم. عەلەیکە سەلام. خێر بێت. ئەرێ باوکە لێرە. ئەرێ ماڵە ئاو بێت ڕوو کەرم دوو لێرە. ئەرێ تڕێ لەو پێ دەڕاوەسا. ئەرێ باوکە من نازم من لە سڕێ سەر دەرناکەم. چییە؟ نازم دایکم زۆر دڵی خۆشە. یعنی تۆش هەستێ کردو دڵی خۆشە؟ ئەرێ وەڵا. ئیتر نازانم، خۆ بە ناشکرد نەبێت، طبعا داوای لێبوردن نەکەم قسە بکەم. تۆ عەقڵ بۆ شتانە ناشکێن لە سەقڵ. ماشەڵڵا لە عیلم و مەعریفەت. مەبەستم ئەمەیە ئەو سڕە دەرکەی چییە ئەو مۆزوع؟ جا خۆ من بەم زانیایە پێم وتم من خۆشم محەیر ماوم بە چی وا گۆڕا من. باوکی برایم. ئەڵڵا ئەها نەموت. تۆ سەیری ئەڵڵا. وەڵایی تۆ باش بی ئێمە عەیبمان نییە. ئەڵێم بام جومعەی سەیرانە بکەین. چی؟ ئەوە خەونە ئەیبینم؟ من باسی سەیرانمە کرد، باسی سەیرانی دراوسێشمان بکردایە تۆ تووڕە ئەبوویت. ئاوا بۆ خۆمانە ها؟ ئەڵا ئەی بەو موناسەبەتەوە چی حازر کەی؟ وەڵا قازی سەرم. نە نە توخوا قاز نا نە نە دەکەی بۆ هەرچیەک بێ بەس قاز نەبێ چونکە لەگەڵ قازا دوژمنایەتیمان هەیە من. هەموومانە ڕۆین و ئەها تەلێ سەرم. گۆرانی ئەڵێم وەڵا توخوا. تۆزێ هەڵپەڕین بۆ لە کۆڵانی تەنگا برێ تەنگا برێ. هەر بە هەوایش دەی. بابا وشیکە وشیکە لە ژووی خۆیان دەی ئەها ئەها دەی دەی جووت جووت دەی ئەها بەشە دەی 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 دەرگا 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 بڕۆ دەرگا بکەرەوە بڕۆ دەی باوکە وشیمانی باوکە بە یارمەتی بڕێک بڕێک ڕۆ بڕێک یەمەوە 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 پێشەوە دواوە دواوە پێشەوە. میوانمان بێت. سلام علیکم. ئەی یاخوا بەخێر هاتی سەرچاو. خوا سەلامەت بی. ئەم بەڕێزە ناناسم. مامە پیرە. ئەمەی قازەکان خەریکە ئەو مێشکەم تێگەچێ. تێم بگەیەنە عیلم و مەعریفەتی ئەم هێنان و بردنی قازە چی بوو بەقوربان؟ ئێ خۆ من هیچم نەکردووە کوڕەکەم. ئاخر شتێکت کردووە چۆن ئەو ژنەم گۆڕا؟ بەس تێم بگەیەنە مەمنونت دەبم. ئەزانی چۆنە ژنەکەی تۆ قەناعەتی نەبوو تێگەیشتی قەناعەتیش کەنزە ئەبێ هەموو کەسێ قەناعەت بێنێ بگەڕێینەوە بۆ جاری جاران ئەو کاتە قازەکە مەوزوعی قازەکان هەر قازەکانی خۆتان بوو ئەموو ئەمە بێنن بیبەنە ژوورێ ئەوە بێنن بیبەنە دەرەوە بە ساقی چاو. ئەی ڕەحمەت لە دایک و باوکت من قەناعەتم هەبوو بەس ژنەکەم پێشتر نەیبوو ژنەک ئێستا قەناعەتە هەیە؟ ئێستا قەناعەتم هەیە بە هەموو شتێک. دە بەو موناسەبەتەوە با تۆزێ هەڵپەڕین. وەرە ئەو دیو وەرە ئەو دیو مامە حاجی دە وەر دڵی ئەمە. یەک ئاخر لەبەر مناڵەکان. یەک فەڵە یەک فەڵە هەر بە هەوا ئەمە یەک فەڵە یەک ئەمە فەڵە یەک فەڵە. بجوڵێنە دەی شە لە شە کۆڵانی ئەو تەنگا بەرێ تەنگا بەرێ تخوا مامە دەی بۆ من دەی جوان نییە دەی وەرە. ئەو شانە دەی دەی ئەو شانە دەی بەسەرە بەسەرە شانەکان شانەکان دەی بۆ پێشەوە وشکیکە دەی ئەها ئەها دەی ما ئەها دەی دەی وەرە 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 ئەها ئەها.